سرتاپای سلێمانی کرا بە کامێرا کۆنترۆڵ و فەرمانی کوژانەوەیان کەوتە دەست دەستەڕەشەکە دیسان کامێرەکان لە کار کەوتن ڕێک لەو کاتێک کە تیرۆرێکی دیکە ئەنجامدرا جادە و شقام کوچە و کۆڵان تونێل و ڕێگە سەرەکیەکانی سلێمانی کراون بە کامێرا هەر ڕووداوێکی هاتوچۆ ڕوو بدات هەرزوو پۆلیس گرتە ڤیدیۆکەی بڵاو دەکاتەوە بەڵام ئەم جارەیان جیاواز بوو کامێرەکان کوژانەوە شوێن و ڕووداوەکە و نزیک شوێنەکە وەک ئەوەی پیرانی بۆ دانرابوو هەموو تونێل و نزیک تونێلەکان کامێران لێدانراوە بەڵام لە کردەوە تیرۆریستەکەی ئەم جارەی کوشتنی کاروان عەلی شامەر دووبارە کامێرەکان کوژانەوە و تۆماریان نەکرد وێڕای ئەوەی کە وترا ڕووداوی هاتوچۆیە بەڵام هەرزوو ئاشکرا بوو کە تیرۆری سیاسی و تەسبیەی ناو یەکێتیە کوژانەوەی کامێرەکانیش هاوشێوەی تیرۆرکردنی ئامانج بابانی و خێزانەکەی و کوشتنی زاندی حەفدە ساڵان و مورادکانی کوردەیی بوو کە ئەو کاتیش لەو هەموو کامێرایە کە دانراون وترا کامێرەکان ئەو شوێنەی کە لێی تیرۆرکراون لە کار کەوتون بەڵام سیناریۆکان هێندە زۆر و دووبارەن بۆ هەموو خەڵکی سلێمانی ڕوون و ئاشکرایە کە بۆچی کامێرەکان دەکوژێنرێنەوە بە پێی زانیاریەکانی باز میدیا ئۆتۆمبیلەکەی کاروان عەلی شامەر لە نزیک تونێلی پێشڕەو کە بەنیاز بوون بەرەو ئاراستەی هەواری شار بڕۆن وەرگەڕا لەوێ ژمارەیەک کامێرەی چاودێری دانراون بەڵام هیچ یەکێک لەو کامێرانە ڕیکۆردیان نەکردووە بەهۆی ئەوەی هۆکاری وەرگەڕانەکەی چاهوویەکی جامڕەشی بێژمارە بوو کە زیاتر لە دە خولەک بەدوای کەوتبوو لە کاتی سورانەوەی بۆ ڕێگای هەواری شار چاوەکە دەکاتە سەر ئۆتۆمبیلەکە کە جۆری مارسیدیس بوو ئۆتۆمبیلەکە وەردەگەڕێت هەر ئەوانیش کاروان لەگەڵ خۆیان دەبن بۆ نەخۆشخانە بە تیرۆرکراوی ڕادەستی نەخۆشخانەی دەکەن بەڵام تەنانەت هیچ یەکێک لە کامێرەکانی نەخۆشخانەکەش ڕیکۆردی ئەم کاتیان نەکردووە وەک ئەوەی بە مەرکەزی کوژێنرابێتەوە ئیدی بەم شێوەیە دژە تیرۆری یەکێتی لە کاتی هەر تیرۆرێکدا لە سلێمانی کامێرەکان پەک دەخات بۆ ئەوەی کردەوەکەیان ئەنجام بدەن ئەمەش بەو پێی کە سەرتاپای سلێمانی لە مەترسیدایە بەهۆی ئەوەی کامێرەکان زۆر بە ئاسانی دەکوژێنرێنەوە